جنا باوەیەکی زندی دەچنە باژارێ بەغدادێ زیاد اسمەیل نوچەگانی کێنین گەلمەدە بۆ وەرگرتنە زانیاریان داوی بزانن چت گەلوی هەیە فەرموو زیاد بەشی کوردستانەوە هەیە یان ئەوەی کە پێوێت لەناو قانونی موازەنە معادلەیەک هەیە لە قانونی موازەنە لە دوای ئیتیفاقی نوێنەرانی حکومەتی هەرێم لە ساڵی کۆتایی 2014 بۆ ئەوەی کە لە ساڵی 2015 جێبەجێ بکرێت ئیتیفاقیەکە بریتی بۆ لەوەی کە لە قانونەکەشە هەیە 550 هەزار بەرمیل نەوت 300 هزاری کرکوک و 250 هزاری کوردستان تەسلیم بە بەغا بکرێت لە مقابلی ئەوە بەشە بودجەی کوردستان لە سەتا حەبە وەربگیرێ بەڵام کاتی خۆی ئەمە هیچ شرتێکی ینی با بەڵێن شرتێکی ئیجبارکردنی تیانە بووە کە هیچ تەرەفێک لەم تەرەفانە ملزم بکە بەوەی ئەم ئیتیفاقیە جێبەجێ بکەن معادلەکە بریتی بووە لە چی بریتی بووە لەمەی خوارەوە کە تۆ نەوت بفرۆشە نەوتەکەم تەسلیمەکەی لە سەتا حەبەکەی خۆت تێمێ نەوتەکەم تەسلیم ناکەی تۆ بڕۆ بیفرۆشەوە منجی عیلاقەم نییە بەسەرتەوە حکومەتی هەرێمی کوردستان لە دوایین کۆبوونەوەی ئێمە لەگەڵیانە لە 13 پێنجی ساڵی 2015 وەسیری سامانە سروشتیەکانی هەرێمی کوردستان بە وجودی سەرۆکی حکومەتی هەرێم و جێگری سەرۆکی حکومەتی هەرێم و نوێنەرانی کورد لە بەغاچ لە پەرلەمان ڕەیس کوتلەکان و نوێنەرانی کورد لە لیژنەی مالیە و لە لیژنەی یاسایی و لە لیژنەی نەوت و گاز و ئەو کاتە جێگری سەرۆکوەزیرانی عێراق کە بەڕێز دکتۆر ڕۆژ بوو لەگەڵ وەزیرە کوردەکان لەگەڵ وەزیرە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێمی کوردستانی ئەو کاتە هەموویان وەزیری سامانە سروشتیەکان وتی ئێمە لە کۆتایی مانگی پێنجی ساڵی 2015 هیچ پێویستیمان بە بەغا نییە نەوتی خۆمان نەفرۆشین پارەی خەڵکی کوردستان دابین نەکەین و ئێوە لەم ڕووەوە هیچ مشکلەیەکمان بۆ دروست نەکەن ئێمە توانین دابینی بکەین ئەگەر کەمفتن فرۆش مەحاسە بمکەن ئەگەر زیاترم فرۆشت وەرن لێکۆڵینەوەم لەگەڵا بکەن چی لێت ئەو کاتەوە لە دوای ئەوەوە یەک بە دوای یەکە شکستی سیاسەتی اقتصادی هەرێمی کوردستان دەستی پێکرد و ئەوەی لێکەوتەوە کە ناتوانن موچە بن بە خەڵکی کوردستان و مستەلاحی پاشەکەوتیاندا هێنا و دوایی ئەوەی کە لێکەوتەوە کە بە چەند مانگێک لە دواون و ڕوبع بەعاشەکەن بە خەڵکو و هەندێک قسە هەیە کە لە ساڵی 2007 وەزعەکە خراپترە بێ و ڕەنگە نتوانن ئەوەش بن هەولی ئێمە چییە؟ هەولی ئێمە ئەوەیە کە ئەبێ ئەم معادلەیە بگۆڕدرێ ئەم معادلەیە بگۆڕدرێ چۆن بگۆڕدرێ ئەم معادلەیە لە دەرەوەی هەندێک قسەی پوچ و بێمەعنا و بەتاڵ مەسەلەی تەخوین کردن و هەندێک مەسائلی تر چونکە ئەم جانبە جانبی سیاسی هەرێمی کوردستان لە دەستورە وەکو هەرێمی کوردستان مادەیەکی دەستوریە هەیە ئەم جانبە جانبی ئیداری و مالیە مەسەلەکە مەسەلە پەیوەندی بە نەوت فرۆشتنەوە هەیە ئەوە پەیوەندی بە داهاتەوە هەیە پەیوەندی بە موچەی خەڵکی کوردستانەوە هەیە ینی قەزیەکە قەزێکی ئیداری و مالیە قەزیەکە قەزێکی نەتەوەیی نییە قزێکە قەزەیەکی سیاسی نییە قەزەیەکی ئیداری و مالیە وەکو هەموو ئەو مەجالانەی تری دارایی و مالی کە لە بەغاوە دێ بۆ کوردستان لە موچەی حەرس حدود لە موچەی جنسیە کە هەندێک باسی ئەوەکەن ئەوەش بەتەواویینیان ئەوەی کە لە بەغاوە چێ کە لە داو دەرمان لە هەموو شتەکانی تر موچەی بەشێک لە حیمای بەرپرسەکانی هەرێمی کوردستان کە لە بەغاوە تاوەکو ئێسەژە درێ و ئیلا ئاخریهی ئەم موچەی موچەی خەڵکی کوردستانە ئەم معادلەیە بێ بگۆڕێ هەردوو تەرەفەکە معادلەکە بریتیە لە چی هاوکێشە قانونیەکە بۆ باسەکەم بریتیە لە چی بریتیە لەوەی کە ئەڵێ تۆ نەوتەکە بفرۆشە بمەرێ ئەگەر نامێتێ تۆ ڕوو بیفرۆشە من عیلاقەم نییە بەسەر تۆ حەسی خۆتە نایەمێ باسی ئەوەشە کرێ لەلایەن حکومەتی ئیتیحادیش و هەر کاتێک کە قسەیەکە کرێ لەلایەن حکومەتی یا لەلایەن هەرێمەوە یا لەلایەن هەرێزێکی سیاسیەوە لێرە ئەڵێن کوردستان بەشێکە لە بەغا ئەم بەشی بەغا هەیە بەپێی دەستور نەوت مولکی هەموو عێراقیەکانە هەر بەشێکی بیفرۆشێ بەسڕە بیفرۆشێ کەرکووکێ هەولێر بیفرۆشێ سلێمانی بیفرۆشێ حەقی هەموو خەڵکە لە موازنەی دەوڵەتە ئەمێ معادلێ بگۆڕدێ چۆنە گۆڕێ ناکرێ بەم شێوەیە ئەم تەرەفانەیانی هەردوو لایەنەکە ئاوا بە مرتاحی ئەو بیفرۆشێ و کەس نەزانێت چی لێ و خەڵکیش بێ موچە بێ و ئەمیش عیلاقەی نەبێ بەسەریەوە تا بەشەکەی خۆی وەرەکرێ و ئەگەر وەریگر ئەمە ئەو معادلەی بێ بگۆڕدرێ بۆ ئەمە ئێستا چەند پێشنیارێک هەیە پێشنیارێک هەیە ئەڵێ وەکو خۆی بمێنێتەوە وەکوی کە ئەو دوو ساڵی ڕابردووە پێشنیارێکی تریش هەیە ئەو توانی لەلایەنەکان لە سەرۆکی کوتلەکان بپرسی دیارە ئەوەی کە تەسەوراتی وازح ئەوە بێ کە لە کوتلە کوردستانیەکانە کە تاوەکو ئێستا ڕێک نەهاتووە غەیری ئەو کوتلانەی تر کە تەرحیان کردووە کە بریتین لە کوتلەکانی گۆڕان و یەکێتی و کۆمەڵی ئیسلامی کە تەرحی جیاوازیان ئێستا تەرحێکی تریش هاتووەتە ئاراوە کە مۆزوعی ئەو 300 هزار بەرمیل لە نەوتەی کەرکووکە ئەمڕۆ سەرۆکی کوتلە کوردیەکان ئەچن لەگەڵ کۆ ئەبنەوە بۆ ئەوی پێشنیاری خۆیان و تەسەوراتی خۆیان بڵێن لەم بارەیەوە مەسەلەکە بریتیە لەمەی خوارەوە ئەبێ ئەم معادلەیە بگۆڕدرێ گۆڕینی هەتا ئەم معادلەیە ئاوا بمێنێتەوە هەردوو تەرەفەکە
خوانه دزنه ولا برپرسیاریتیان برانبر بخلق اما معادله که گورا بریتیه الزام کردنی یعنی بابنه اجبار کردنی طرفی هریمی کردستان با تسلیم کردنی فروشتنی نوت بغا لمقابله بغاش ناتواني خوي لو بتزيتو اگر نوتي تسليم كرا موشي خرچي كردستان با ببي او حصي كدياري كرا ولا موازنه